سڵای خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لە شاری هەولێر لەگەڵتاندا دەبم. ئیمڕۆ باس لە پڕۆگرامی ABLLS دەکەین کە پڕۆگرامێکی جیهانیە بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم. زانیاری وەردەگرین لەسەر ئەوەی ئایا ئەم پڕۆگرامە کورتکراوەی چییە و ناوەڕۆکەکەی چییە و ئامانج و هەدەفەکانی ئەم پڕۆگرامە لە کوێدا خۆی دەبینێتەوە. بۆ ئەمە مەبەستە قسە لەگەڵ مامۆستا ئەحمەد ئیسماعیل دەکەین کە بەڕێزیان سەرپەرشتیاری ڕاهێنەرانی ئۆتیزمە لە کۆمەڵگای دایک. سڵاوی خوای گەورەتان لێ مامۆستا گیان. سڵاوتان لێ بێ یاخوا بەخێر بێن. یاخوا سەلامەت بن. مامۆستا گیان ئەم پڕۆگرامە وەکو ئاماژەم پێکرد پڕۆگرامێکی جیهانیە بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم، کورتکراوەی چیە و چۆن پێمان دەناسێنیت؟ دەستتان خۆش بێ یاخوا بەخێر بێن. یاخوا سەلامەت بن. یەکەم جار بێم کورتکراوەی بزانین کورتکراوەی ABLLS چیە. بەڵێ. ABLLS کورتکراوەی Assessment of Basic Language and Learning Skills ە کە بە مانای هەڵسەنگاندنی کارامەیە بنەڕەتیەکانی فێربوون و زمان دێت. زمان دێت. زۆر باشە. مامۆستا ئەم پڕۆگرامە لە کوێ بەکار دێن؟ دەگە مێژوویەکی کەمی باس بکەین یانی سەرەتای سەرهەڵدانی چۆن بووە؟ زۆر چاکە. سەرەتای سەرهەڵدانی لە ساڵی 1998 بووە. بەڵێ. کە ئەویش تایبەت بووە بە ئەو کارەمەیانەی کە لە منداڵدا هەیە. بەڵێ. کە ئایا ئەو کارامەیانە تێیدا لاواز بووە یان بەهێز بووە لە قۆناغی تایبەتی خۆیدا لە منداڵیدا. زۆر باشە. کە بەکاریش دەهێندرێت لە یانی بۆ تەمەنی 2 ساڵی یان 3 ساڵی تاوەکو 12 ساڵیش بەکار دەهێندرێت. تا 12 ساڵیش بەکار دەهێندرێت. کاتە مامۆستا لایەنە کارامەییەکان چین کە بۆ نمونە ئەم پرۆگرامە دیاری دەکات لە منداڵدا؟ زۆر چاکە. خۆی بێمە ناو ناوەڕۆکی کتێبەکەی. خۆی کتێبەکە لە 544 بڕگە پێک هاتووە. هەمووی ئامانجن یانیش یاخود کارەمەیینە. ئەو 544 بڕگەیەش لە 25 بوار پێک هاتیە. ئەو بوارانەی کە تایبەتە بە کارەمەیەکانی ژیان، ینی بە نمونەی لەسەر بینەوە تایبەتە بە ناونان، لاساییکردنەوەیە، پۆلێنکردنە، یاخود ئەنجامدانی بینینە، ئەوەی کە ئەمە پێی دەڵێن بۆ باشترکردنی سەرنج و ئەوانەیە. ئەو چەند نمونانەی تێدایە هەتا بۆ لایەنی ئەکادیمیش بەکاردێ کە خوێندنەوەیە، نووسینە، ژماردنە، ئەوانە هەموو بوارەکانن. جا لەو بوارانەش هەر بوارە و نزیکی 20 بۆ 30 فەقەڕەی هەیە. ئەو فەقرانەش ئامانجەکانە. زۆر باشە. ئەو ئامانجانە چۆن ئەگەر بۆ نمونە منداڵێک دەڵێ 20 بۆ 30 فەقەرەی هەیە بەڵام ئامانجەکان و ئامانجانە ئەگەر نمونەمان بۆ بێنیەوە؟ زۆر چاکە. ئامانجەکان خۆی لە سادەوە بۆ ئاڵۆز دەست پێ دەکا. ئاڵۆز دەست پێ دەکا، بەڵێ. سادەیەکەی ئەوەیە بزانین کە ئاسانترین کارامەیی چییە لە منداڵەکەیدا هەبی. خۆی با ئەوەش بڵێم پێشتر ینی زوو پێشەوەی بەکاری بێنین هەڵسەنگاندنێک دەکەین ئێمە بزانین منداڵەکە لە چ ئاستێکە، لە چ ئاستێکی ئەو بوارانەشە، بزانین کە ئەو لەو بوارانەدا ئایا ڕێژەکەی بەرزە، ینی کارەمەیەکانی باش لەو قۆناغی منداڵی خۆیدا، یانیش کارەمەکانی لاوازە. حدێک دیاری دەکەین، ئاستێک دیاری دەکەین. لەو لەو با بڵێن لەو 20 بۆ 30 ئام فەقەڕەیە یان کارەمەیە، 2 خاڵ یان 3 خاڵی دەزانی، 2 فەقەڕە یان 3 فەقەڕەی دەزانی، دیاری دەکەین لەوەیەوە دەست پێ دەکەین بۆ ئەوەی ئامانجی بۆ دابنین تا ئەوەی دەگاتە کۆتایەکان، ینی کارەمەیەکەی بەرز بێتەوە شتی زیاتر و زیاتر فێر بێت. قۆناغەکان تەواوکارین مامۆستا، دەبێ بۆ نمونە وەکو باست کرد منداڵەکە لە بەسیتترین شتەوە کە لانەی خود بەڕێوەبردنی خودی خۆی بێ دەست پێ بکا ئینجاکانە قۆناغ بە قۆناغ بەرەو ئاڵۆزی بچین. دروستە، یعنی قۆناغەکان زنجیرەیینە. قۆناغەکان زنجیرەیین. کە لە سادەوێ دەست پێ دەکا، بۆ نمونە ئەگەر نمونە بە ئەنجامدانی بینین بێنمەوە، بواری ئەنجامدانی بینین سەرەتایەکەی لە پەزڵەوە دەست پێ دەکا، پەزڵی یەک پارچەی ئەوانە، دواتر دەچێت بۆ بۆکس و دواتر بۆ وێنە بۆ وێنە و وێنە بۆ کەلوپەل و تانە ئاڵۆزتر دەبی، بەس هەمووشی پەیوەندی بە یەکترەوە هەیە. یانی تاوکاری پەزڵەکە، یانی سەرەتا لانەیە بەس دوو ڕەسم بێ بە یەکی بگەینی و تاوکاری بکەی، دوای ئەوە قۆناغی ئەوە مامۆستا دوای پەزڵەکە؟ خۆی ئەوەی باشە ڕێک زنجیرەیە، بێجگە لەوەش ئەگەر لۆنە فەقەڕەیەک جێبەجێ کرا، کارەمەیەک فێر بوو منداڵەکە، بۆ کارەمەی داهاتووی ئاسانکاری دەبێت. ڕاستە. خۆی دەبتە خاڵی بەهێزێک بۆ ئەوەی کارەمەی داهاتوو فێر بێت. ئیش لەسەرەوە دەکرێت مامۆستا دەبێ ئیلا منداڵ قۆناغە سەرەتایەکان 100% بزانێت گشتاندنی بۆ بکا ئینجا کانە وردە وردە بچیتە ناو زنجیرەکە و تاوکارەکەی ببینیت. خۆی وەکو وتم ئێمە هەڵسەنگاندنمان هەیە تایبەتەوە تۆماری دەکەین سەرەتایەکە بۆ ماوەی مانگێک هەڵسەنگاندن بۆ منداڵەکە دەکەین لە هەموو بوارەکە لە هەموو بوارەکە بواری کە وەکو وتم ناونان بی سەربەخۆی خودی بی کە بتانی بۆ خۆی قەمیس و یان تیشێرتێک لەبەر بکەن جل بەر ژێرەوە لەبەر کاتیان پێڵاوەکەی لە پێ بکات هەتا ناخواردن ئەوانەی هەموو تێدایە ینی بوارەکانی هەم زۆرە وەکو وتم 25 بوارە هەم فەقەرەکانشی زۆرە جا بۆیە ماوەی مانگێکی پێدەچی تا ئەمە هەڵسەنگاندنی بۆ بکەین بە تەواتی بەوەشە لێمان دیار بێت کە ئەو منداڵە لە چ ئاستێکە بتوانین بە زنجیرەی بەسەر ئەو ئامانجانەدا بڕۆین و بە شێوەیەکی ئەکادمی فێری بکەین. زۆر باشە ڕۆڵی خێزان مامۆستا لە جێبەجێکردنی ئەو پرۆگرامەدا ینی بۆ نمونە ئێوە کاتێک ئەو منداڵە لە سەنتەر ئیشی لەسەر دەکرێ هەمان شت تەواوکاریەکەی ئێوە دەشیدەن بۆی خێزان لە ماڵەوە دیسان پێداچوونەوەی بکە بۆی بەیەکەوە دەمج ببن و کار لەسەر بەرەو پێشچوونی منداڵەکە بکەن. زۆر چاکە خۆی کە دەڵێن کە باسی منداڵی ئۆتیزم دەکەین یا هەر منداڵێکی دیکە کە بڕیار بەدەست خۆی نییە ناتوانین بڕیار لەسەر خۆی بداتن ئێمە دەتوانین بەوە بیشوبهێنین کە سێکوچکەیەکمان هەیە سێکوچکەی یەکێک لەوانە منداڵە یەک لەوانە مامۆستایەکەیتی ڕاهێنەرە یەکێکیش لەوانە خانەوادەکەیتی کە پێویست دەکات ئەوانیش ڕێک لەسەر ئەو مەنهەجە بڕۆن کە ئێمە ئامانجێکمان بۆ دانا یەکێک لە کارامەیەکانمان لە بۆ دانا هەم ڕاهێنەران تەطبیقی دەکەن هەمیش لە ماڵەوە دایک و باوکان تەطبیقی دەکەن. زۆر باشە feedback ی ئەم پەیڕەوکردنی ئەم پرۆگرامە بەسەر منداڵدا وەکو ئەو ئەزموونەی ئێوە هەتانە feedback ەکەی چۆنە مامۆستا؟ feedback ی زۆر باش بووە لەسەر ئەوەی کە منداڵ زۆر شت هەبووە کە لەوانەیە لە ئاڵۆزەکان فێر بووی شتە ئاسانەکان فێر نەبووە یانی چونکە بە شێوەیەکی مەنهەجی نەڕۆیشتە بێجگە لەوەش ئێمە لێرە گرنگی بە ئەولەویات دەدەین ئەو شتانەی کە سەرەکین یان گرینگن بۆ منداڵەکەی پێشی دەخەین وەکو چی لەو کتێبەش دیارە وەکو چی بۆ نمونە ئەو شتانێک کە سەرەکین پێشی بخەین جا زۆر لەو نمونانە بە پێی زانست دەڵێن لە سێوە تا 6 ساڵی منداڵەکە لە تاکو 6 ساڵی منداڵەکە دەتوانێت قسە بکات پاش یان دوای 6 ساڵ ناتوانێت قسە بکاتەوە ئێمە لێرە ناونان لاسایکردنەوەی زارەکی بەکارهێنانی ڕستە یان وشە ئەوانە بوارەکان لێرە ئەوانە بە پێش دەدەین تاوەکو وتمان ئیشی لەسەر بکەین و تا تەمەنەکەی گونجاوە وایە کە تەمەنەکەی جوانە گونجاوە پێشەوەی تەمەنەکەی بڕوات. زۆر باشە دوای ئەوە بۆ نمونە منداڵە کە دوای شەش ساڵی بێنجا هەندێک پێویستی کە دەبێ وەکو بۆ نمونە سەربەخۆیی لە بەڕێوبردنی خودی خۆ یاخود چی کە دوای خود بەڕێوبردنەکە مامۆستا؟ خۆی ناڵێم منداڵ بۆ منداڵ دەگۆڕێت. بەڵێ. هەم ئەولەویاتی منداڵێک بۆ منداڵێکی دیکەش جیاوازە. بەڵێ. فەرقیان هەیە. ئەمە پێ هەڵسەنگاندنە دەزانین لۆ نمونە کە بزانین کارەمەیەک یان بوارێک بۆ نمونە بواری لاساییکردنەوەی باشە تا حدێک ڕۆیشتێ لۆ نمونە 70% بۆ 80 فقرەکانی پێکابی کێشەی نەبی ئێمە ناینەوە بەکاربینینەوە دەچین شتێک بەکاردێنین بوارێک ئیشی لەسەر دەکەین کە لاواز بی. یانی ئیشکردنە لەسەر لایەنە لاوازەکان بۆ ئەو منداڵە لەو بەرەو پێشچوون. ئەی مامۆستا چۆن پارێزگاری لەو لایەنانە دەکەن کە ئەو منداڵە تێیدا هەیە بۆی تووشی لەبیرچوونەوە یاخود تووشی پەرتی نەبێت ئەم منداڵە؟ زۆر چاکە وەلێ پرۆسەی ڕاهێنان هەیە. پرۆسەی ڕاهێنانیش ئێمە کە منداڵێک فێرە ئامانجێک دەکەین دوای ئەوە گشتاندی بۆ دەکەین. پاش گشتاندنەکە ئێمە پێشکەشکردنی هەڕەمەکی و جێگۆڕکێی هەڕەمەکیمان هەیە کە وەها بەو شێوازەیە کە بەر هەموو هەستەوەرەکانی منداڵەکەی دەکەوی وا لێ بێتن هەم شتەکەی لەبیر نەچێتەوە هەمیش دوای ئەوە maintenance مان هەیە بەردەوامیمان هەیە یعنی کە ئێمە ئامانجێکمان تەواو کرد وازی لێ ناهێنین ئامانجیشی نوێ دەست پێ دەکەین بێجگە لەوەش هەفتانە یان مانگانە ئامانجەکەی پێشتووتری پێ دووبارە دەکەینەوە کە ئەو پێی دەڵێن بەردەوامی و maintenance. زۆر باشە ئەی ئەو هەڕەمەکی و جێ گۆڕکێی هەڕەمەکی مامۆستا مەبەستان لە چی بوو؟ زۆر چاکە. پێشکەشکردنی هەڕەمەکی و جێگۆڕکێی هەڕەمەکی ئاڵوگۆڕی شوێنەکانە. بەڵێ. یانی بۆ نمونە ئەمە ڕاهێنانێک فێرە منداڵێک دەکەین بمانەوێ با بڵێین لە میوەکان فێری سێو و پرتەقاڵی بکەین جیاشی بکاتەوە ئەگەر فێری سێوی بکەین سێوەکەی بە پێش دەدەین یەکەم جار یانیش سێوەکەی دێنینە دواوە پرتەقاڵەکەی بە پێش دەین ئەوە پێشکەشکردنەکەی شێوازی پێشکردنەکەی یانی شوێنەکان ئاڵوگۆڕ دەکەین شێوازی ڕاهێنانەکەی پرۆسەی ڕاهێنان کاگە لەو نمونەیە تێبگەین بۆ ئەوەشە منداڵەکە بە یەک شێواز فێر نەبیت ڕۆتینی پێوە بگری چکە منداڵی وا هەیە لۆ نمونەگەر هەموو کاتێک سێوەکە لە لای ڕاست دانابی هەموو کاتێک بەو شێوازە فێر دەبی. ئەگەر سێوەکەشی لێرە بێ هەر دەست بۆ لای ڕاست ئەگەر لای چەپ دابنێین نایزانی ئەگەر لای ڕاست بی دەیزانیت. ڕاستە. یانی وەکوو ڕۆتینێکیشی لێ دێ. زۆر باشە. ئەمە نامانەوێ ئەو ڕۆتینە دروست بێ و تێکی دەشکێنین. زۆر باشە. چ وردەکارێک ماوە مامۆستا لە ناو ئەو کتێبە لە ناو پرۆگرامەدا بتوانی بۆمانی باس بکەیت؟ ئەو وەڵا گەر وردەکارێک مابی لەسەر پاشکۆیەکەیە. بەڵێ. نزیکی 15 ڕێک 15 پاشکۆی هەیە. پاشکۆیەکانیش چەند نمونەیەکن کە یارمەتیدەرن بۆ ئامانجەکان تا ئەوەی بتوانین بەکاری بێنین. ئەو نمونانەش چین؟ بۆ نمونە کە ئێمە دەڵێین لاساییکردنەوە، یەک لە لاساییکردنەوەکان لاساییکردنەوەی جوڵەی گەورەیە، یەک لە کارەمەیەکان. بەکارهێنانی ماسولکەی گەورە. ڕێک. زۆر باشە. لە پاشکۆیەکانی نمونەت بۆ دێنێتەوە. بەڵێ. ئای نمونە دەست بۆ تەنیشت ببە، دەست بۆ سەرەوە ببە، ئەوە جوڵەی دەستە، جوڵەی قاچی قاچ فراوانکردنە یان قاچ چی ڕاست بۆ پێشەوە بێ یان قاچ چەپ بۆ پێشەوە بێ، ئەوانە نمونەن لەسەری. زۆر باشە گەر منداڵێک توانای لاسایی کردنەوەی نەبوو لەو پرۆگرامەدا بوونی ئەوەی هەیە کە بۆ نمونە کەسێکی یارمەتیدەری جەستەیی هەبێت لە ناو جێبەجێکردنی کردارەکە؟ لە سەرەتای ڕاهێنانی بەڵێ. ئێمە تەڵقینمان هەیە کە بە ئینگلیزەکە پێی دەڵێن prompt خۆی سێ بۆ چوار جۆری سەرەکیمان هەیە لە مەنهەجەکان شەش هەیە بەس ئەمە چواری بەکاردێنی کە یەک لەوانە جەستەیە ئیشاڕیمان هەیە ئاماژەمان هەیە زارەشیمان هەیە وێنەشمان هەیە بەکاردێن لە سەرەتای ڕاهێنانی کە بزانین منداڵەکە ڕاهێنانەکەمان بۆ ناکات یانیش ئەو وروژێنەرەی پێی دەدەین نامەرجیە بۆی بیکەینە مەرجی کاردانەوەی بۆی هەبێتن یەکەم شت تەڵقینی بۆ بەکاردێن وروژێنەرەکەی پێ دەدەین و تەڵقینی جەستەیی بی ئاماژەبی یاخود وێنەبی بۆی بەکاری دێن. ئەو خاڵەکەی گرنگە. دوای بۆ نمونە ئینجەکان وای لێ دەکەن کە منداڵە بچێتە قۆناغی لاساییکردنەوە بەجێهێنانی فرمان لەو کاتەدا. ڕاستە خۆ ئێمە ئیشراک ئیش لەسەر ئیشراک کردن نەکەین زۆر باشە association ە پەیوەست کردنە ینی کە وەکو وتم وروژێنەرێک نامەرجی بی بەمانەی وەی دێ منداڵەکە کاردانەوەی بۆ ئەو وروژێنەرە نییە بۆ ئەو قسەیە نییە کات و دیدی یان ئەو داواکاری لی دەکەین بەس بمانەوێ پەیوەستی بکەین هەم تەڵقین بەکاردێنین پاڵنەر و هەمیش پاداش بەکاردێنین کە پاش ڕەفتار یەکسەری پاداشت بدرێتەوە منداڵەکە. پاش ڕەفتارەکە بەردەوام دەبین لەسەری. یەکسەر بە بەردەوامی مامۆستایان وردە وردە بۆ نموونە مەودای نێوان جێبەجێکردنی کردارەکە و پاداشتەکە لێک دوور دەخەنەوە. دەبێ یەکسەری بێ بە بەردەوامیش بی. بە بەردەوامیش بۆی بتوانین پەیوەستی بکەین بەیەکەوە. دەکرێ مامۆستا بە بڕی کەم کەم بێ بۆی ئەو منداڵە یانی هەم بەردەوام پەیوەندی بە کەسەکە بکاتەوە کە پاداشتەکەی لێ بەدەست دێنێت. خۆی پرۆسەی ڕاهێنانە سەرەتایەکەی بەردەوام دەبین لەسەری. بەڵێ. تا ئەوەی وەکو وتم پەیوەست دەبێت زۆر باش بە وروژێنەرەکە پاش ئەوەی پەیوەست بە وروژێنەرەکە ئێمە بەر پاداشتی پچڕ پچڕمایە زۆر باش کە ئەوەی هەم پاداشتەکەی لە ڕفتارەکەی دوور دەخینەوە ماوەیەکی پێ دەدەین هەمیش بە پچڕ پچڕی پێدەین کە ئەویش پرۆسە و تۆماری تایبەت بە خۆی زۆر باشە هیچ وردەکاری کە مامۆستا باسی تەواوە تەواوە ئەوە تەواوی ئەو بابەتانەی کە لە ناو پرۆگرامی ABLLS دا هەیە کە پرۆگرامێکی جیهانی ئاماژەمان پێکرد کە بەڕێزیشتان کتێب پێ و ئەزمونێک کە هەتانە feedback ی زۆر باش هەبووە کە توانیتانە کاریگەری هەیە بەجێ بێڵە لەسەر ڕفتارەکانی ئەو منداڵێک کە لە بەردا هەست بەردەستدا هەبوو و بەرەو پێشەوەی بێت. سپاس بۆ زانیارەکان. دنیایەک بۆ مامۆستا گیان. زۆر زۆر سپاس. سپاس بۆ هاوکارانم کە هاوکاری تاویان کردین. بینەرانی بەڕێزم لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەشمان تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە خواتان لەگەڵ و ئاسوودە بن.